لە ڕێگای خولێکی فۆتۆگرافیەوە. ئەم گەنجانە ڕادەهێنرێن تا ببنە فۆتۆگرافەرێکی بەتوانە. بۆ ئەوەی لایەندەدا وەک پیشەیەک بژێوی ژیانی پێدەستەبەر بکەن. ئەمەش پرۆژەیەکی ڕێکخراوی منداڵپارێزی کورسان و لێنز ئۆنلایڤی ئەمریکیە کە لە کەمپی پەنابەرانی باریکە بۆ زیاتر لە 40 گەنجی ڕۆژاوای کوردستان کراوەتەوە. ئێمە ئێستاك دەگەنجمان وەرگرتو ئەم هەفتەیە لە ترینینان لە کۆرسەکەیان. دوایەوە بە شێوەیەکی ئۆنلاین گەنجەکانی تریش ئەخینەوە ناو خولەکە و هەر هەموویان وەرەگرین. ئەمانج لە ڕێکخراوی منداڵپارێز دەستگزنی گەنجانە بۆ دعمی گەنجانە پەرەپێدان بە تواناکانیانە. سامو جەنگیر کە دوو ڕاهێنەری ئەمریکین ئەزموونی نزیکەی 20 ساڵ فۆتۆگرافی و ڕاهێنانیان هەیە. لە توانای گەنجان ڕازین و دەڵێن دەستبەرداری گەنجانی کەمپەکە نابین. تەلەبەکان بەعام دڵیان زۆر زۆر خۆشە چونکە هەنێکیان خبرەیەکی زۆر کەمیان هەیە لە ڕسمگرتن. بۆهی ئەمڕۆ توان بەم بخوان بۆ ڕسمگرتن و لەگەڵەوەش تەلەبەکان زۆر زۆر اشتراکەکەن و لەگەڵەوەی کە بە لوغەکەی خۆیان قساکەن بە لوغەی ئینگلیزی هەنێکیشان قساکەن لە بەرەمەوەی کردووە کە ژنگەیەکی زۆر خۆش دروستکە بۆ چ مامۆساکان و چ تەلەبەکان. یەکێک لەو شانەی کە ئەمەکە زۆر حەزەکە یارمەتێم تەلەبانە بە ئیش ئەوەیە کە توانێت بناغەیەکی زۆر چاک بۆم تەلەبانە دروستکات و بتوانن جیلێک دروستکە کە هەموویان شارەزایەک و لێهاتوویەکی باشیان هەبێت لە ڕووی ڕسمگرتن. فکرەکەی ئەمان ئەوەیە ئەم هەفتەیە کە توانیمان بەتەواتی شتەکانیان پێ بڵین ئەمان نچنەوە بۆ ئەمریکا. یەکەم جارانەی مامۆسای بدۆزنەوە لە ئەمریکا کە دەرزیان پێ بڵێتەوە ئەیش لە ڕێگەی زووم و لە ڕێگەی کۆمپیوتەرەوە. دوایەوە هەوڵێن مامۆسای بدۆزنەوە لەناو عێراق خۆی کە بتوانێت بە عەرەبی و بە ئینگلیزی قسە بکە بۆیە ئەم شتە پەرەی پێبێن و گەورەتری بکەین و بێ بە مەکتەبێکی ڕسمگرتن بۆ خەڵکی کامپەکانی عربەت. گەنجانی بەشداربوو دەڵێن لە ڕێگای ئەم خولەوە دەتوانین پرۆژابوووریەکانمان لایەندەدا بەگەڕ بخەین. طبعا كتير محتاجه لمهاره التصوير وكتير بحبها. بيغومان زور بيويستم بتواناي وين غرتن هي زوري شم خوشويت وبيغومان بيويستم بمتواناي هي تا بجياني روجانم ده هاو كارم بيت تو ماري سات خوشكان جيانم بشوي كي شيرين بوب كات هر وها لجياني كاركردني شم ده بيويستا چون كمن بم نزيكانا پروژه كي تايبت بخوم ده كما و بيويستم ب وين غرتن نو تو مار كردن هي عامل اعلانات وهيك اشياء. رخربي من دال باريزي كردستان لە نێو کەمپی باریکە لە عربەت جیاواز لەوەی لە ڕێگای خولێکەوە خەونی دەیان گەنجی لە بواری فۆتۆگرافیدا بەدیهێناوە ڕاهێنانیش بە زیاتر لە 40 گەنج دەکا تا لایەندەدا بە پیشەی فۆتۆگرافی بنیادێکی ئابووری بۆ خۆیان بنیاد بنێن. سڵاح جەمیل، کورسات نیوز، کەمپی باریکە لە عربەت.